اف جي يكسا نبا نقور ام لبو تكو استا حصارك الزاوية تنق لقر الزاوي بارستا يقتككا هي اما دبي كتاودين دبين لنوان تنكو الزاوي دبينو او اما هي تنكا اما كابتالك هي حصاري الزاوية باش اويتك ار تواند ام دزانم اف جي يكسا نبا ام جي كوات اف جي كيلا دبا اف جي كيلا دباين ستادين لزياتي اف جي كي ام جي دادني باشين شوين عند غورين كشوين مغوري اما كم هنا ايرا او دو اما سمول هر كان ايمي تنكين لغري يقدي درون فات مشات تدرس تبي كات تعداني كوت نخواره ويسر بس يكسانه بنا غور ام ام لبو تشي اويان يعني تمشى لبو حساره كي ليرا نق لبو تنكي يعني قال نيوان مانغو حساره تشيبو او هي حساره كي لنوان مانجي دست کردو حساره بو حساره که اوش دوریه لا تق اما که تقلیره لسر گوی زوی مکه دوریه کم نای بر امکانی دوری صفر نه دوری لچه لا تق واتا نیوتیره زوی لو شوینه کلی اول لوانه ها حل بجارن بول ما قبمان رو بجارن چه گرام ببینی نوا که زاب دا مثلا دیل او زایر بجارن گرام توی اندرین خارجی اما لیره تار بجارن چه بینو که تیستا بو دوزینوی تاودانی زوی داودانی کوت نخواره وی سر بس پیس من بطیه بارستای زوی و نیوتیره بس او دوم پیست او نگوره این نگور هر هیا کواتا اگه گوتی بو دوزینوی تاودان او زل هر شوی نگبی لهر حساره چی بی لهر زیه چی بی لگردون پیست بطیه بارستای حساره که لگل نیوتیره کات دوشت من پیوسته اگه داری او زور بسیاره نبا از استا بیرکاری که دی جماره کن دادنی او نگوره دادنی ایمی زوی خمد نبی لپسیار داده آری زوی دیسا خمد نبی لپسیار داده او که خم مانتی اتو الحاسیبی غلط بکی لانه بری ما اصلا خود نو پوینت اشتا و سیده زانم ادیگه لحسارش که هیناوا ادیگه مثلا بتوی بدقیقی لما انگانه بیتو بدقیقی دبی هنی داری بینی او نو پوینت اشتاو سی نو پوینت اشتاو یک نیه کواتا پیوستا حاسیب خود فر حاسیب که لو توانان حال ده کم دار بون مونه اگه لسره لیک دانه بو کلیره او سره لیک دان دوانه که جیره که توان دو بکه او زده باشه که بکه دشتانی زور زیره که لحاسیبه کوانه دکه و او دارانی وی دکه کوانه قپاد دکه داری دابش کانای دکی و ایت که تواندو دکی یک ساین داده گری همو انزام کد داداته و اتا دا چی خود لحاسیبه زیرک دکی او نیه لحاسیبه دمه کت پی بچی او او هابو آن حاسیبه مراوسته و ما مستولو او توان اون ده درنایه قط و مره ات پیسته لماره بچی و حاسیبه لو خود تمرین لسر بکی بلام آگا دار با پیوسته حاسیبه جوینت از بی یعن نازم ناو چی دیکی خدره کی دره نازم چیه او بيت حاسبي كاسيو فردا بك هديه بدايك اش بدا براك بدا حرش تشهقر لو اياد قاري هيت بكل كدناي دولفين بكل كدناي اي بي اس نظام تي بكل كدنايا دبي حاسبه شي عادي بي وكو جوينت اس كزور باشا مقصد مال عادي كت يعني وش كاسيو ينير لو تكوش دا تي وزاري حاسبي خود نابي اوانش او حاسبي ددني لو نوعانا نيزيك هر اصلا زوربان جوند اسو او يتكنا كواتا بيست اوان بكار بيني طلبه هبو قوت ما مستقين عم دزان دزان لأيكا جوند اسا بس امن لسو هر چون دزان امنو خوم يارد زاري كاسو بكار دين و همان طلبه هاي تو قوت ما مستخوزك بجويتو مكتاب بجوينگو ما مكتاب لو تكوش توي توي يعني اوه خوي دانا لهر چند زاني بلان فكري وينك تو او يك سر ميش چي لگر كاسيو كاسيو رگايت كي آسان زور تيدايا اتر لوه که مشکلی لو درست بلگا حاسي بکن لوه که بجي خود مكا حاسي بکت فردا برو حاسي بچي جوينت اس بيداكا بكرا او يان باشترو و ناتاري او هابوكي او هانكي دوه اكلا امتحانات كاعتا چي زور دليل اروه باش او بسياره دو توپی بلیار تا یک چند 0.3 کیلوگرم اوید که 0.4 هزی کشکرنی نیوان من هیا تو که بارسته هم کم دیتید هزی کشکرنی هم زور کمه که اتاو هزی کشکرنی نیوان یعنی دوائسته که دوائی نیو تیره یکه او نیو تیره دو زاده نوستی تو اکل خود دی که او نگوری دادنی
بارستای هر دوکانمانه 0.3 و 0.4 هێزی کێشکردنیشمان هەیە دەینووسیەوە ئەنجامەکە دەدەێ بەڵام لەبیر مەکە گەو هات نووسی ئەو ئاخیرەکەی تواندووە دەبی ڕەجی وەرگری دەبی ڕەجی وەرگری ئەوەش ئەنجامەکەیتی پرسیاری پاشیوی هەر پەیوەندی بە پرسیارەکە دەگە لە پرسیاری پێشوو بارستاییەکە بتە چەند ی هەر گۆیەکی 0.8 بین یعنی بری 0.8 زارن 0.8 بەس بارستاییەکە گۆڕایە پرسیارانە پێی نایە ئەمە لێرە کاتی پێ بەسەر بێن و کات بڕوە ئەو پرسیارەیان یەکە لەو پرسیارانە کە لە مێژە جارێک لە وزاری هاتیتەوە هەسارە تێزەوی بارستایی دایە لەگە دووری لە چەق ینی ئەوە ئاگال لێبێ و ئاڕی کەپیتەڵ یانی ئەوە نیە تیرەی داوی لە ئەوە نیوە تیرەیە دەرێتن بری هێزی کێشکردن بدۆزەوە کە کار دەکاتە سەر کەسێک 67.9 کیلۆگرام 67.5 کیلۆگرامە ئەو بارستایەکەتی لەسەر ڕووی ئەم هەسارانە یعنی یەکەم جار کەسێک بارستای 67.5 کیلۆگرام بی لەسەر زەوی بڕۆ کێشنەوە بین و دەرێ هێزی کێشکردن بەس مەبەستی چیە مەبەستی ئێف جیە ئەتوو یاسایەکەی دەنووسی ئەو نەگۆڕەکەمان دانایە و بارستایی ئەوەی کە لەسەرەوە دەیبینی بارستایی چیە بارستایی نەفەرەکە و زەویە بارستای نەفەرەکە 67 نیوە هی زەوی 5.98 جاران دەتوان 24 ئەو بارستایی چیە بارستایی زەویە ئەوەی خوارێ نیوە تیرەی زەویە نووسرایە ئەوە نیوە تیرەی زەویە تواندووی دەکەی لە حاسیبەی ئەو ئەنجامە دەدێ 664 نیوتن بەڵام لەبەر ئەوەی لەسەر زەوی ئەمن دەزانم تاودانی کەوتنە خوارەوەی سەرباز بەنزی چینەوە 0.81 دەتوانم بە فازدوای حەلیکە یەکسەر درەنگکێش یەکسانە بە ئێم جی لێرە جیەکەمان بە پێشدایە کەواتە جیەکە چەندە لە زەوی تاودانی کەوتنە خوارەوەی سەرباز 0.81 جاران بارەسای پێ یەکسەر 664 نیوتن دەرد هەردوو ڕێگای بزانی باشە کە حەز لە فازدوای نیە ڕێگای یەکەم بزانە بەڵام لەوەی بزانی لە حاسیبەی هەڵات نەکردیە ئەو ڕێگای دووەمیش دەتانی ئەنجامەکەی دەرین یان ئەو ئەنجامەی کە دەرهات دەتانی مەسەن دابەشی 0.81 بکە دەبی بارستاییەکە دەربێتەوە لە بۆ مەریخی هەمان شتە ئەمان شتمان دووبارە کردەوە بەس بارستای مەریخ و نیوە تیرەی مەریخ داندرایە فاست وێ کەیوی تاودانی کەوتنە خوارەوەی سەرباز لەسەر مانگ 3.6 لەسەر مەریخ 3.6 کاتو زادرێ 3.6 جاران 67 و نیو دەکات 233 نیوتن کاتەوە بارستایی لە چێندە لەسەر مەریخ ئەوەیان گالیسکەیەکی خلیسکاو لە ناو ئەڵقەیەکی شاوڵیدا بە خێرایی چینەگۆڕ دەجوڵێت بە زۆرێک سواربووی گالیسکەکان ئەو هان لێ دەیانی سەرا و ژێر دەبن لە چێندەر لە بەرزترین خاڵ سەرا و ژێر دەبن و ئایا ئاراستە ئێوە هێزە چۆن دەبێت کە وا لە گالیسکەکەی ناوی دەکات لەسەر ڕێڕەوەەکە لەسەر ڕێبازنەیەکە بسوڕێنەوە یەکەم جار دەرێ ئاراستەکەی کو دەبی دوایەکە دەرێت چی ئەو هێزە دروست دەکات یانی سەرچاوەی چەقە هێزەکەی دەوێت کاتە وەڵامەکە دێن ئاراستەکە رسمەکەی بین کاتە لە بەرزترین خاڵ بەرزترین خاڵ ئەو بەرزترین خاڵە کاتە ئاراستەی هەردەم ئەو هێزەی کە لەم چەقە هێزە دەرێ لە بۆ چەقە چ وای کردێت دروستی کە وەڵامەکەی هەروەک کوکتای بنووسیانی ڕێڕاوەکەی ڕێڕاوە بازنەیەکە نەبی ئەو چەقهێزە دروست نابی و هەروەها گوتمان لە بەرزترین خاڵ چەقهێز یەکسانە بەچ یەکسانە بە هێزی کێشکردن یان لێرە نەیگوتێ یەکسانە بەچ ئەگەر یەکسانەی بەس ئێف جی دەنووسرێ بیرکاریەکەی بەڵام لێرە دەرێت چ وای کردی ئەوە دروست بی کەواتە هەم ڕێڕەو بازنەییەکە و هەروەها کێشەکە کەواتە ئەو دوێ ڕێڕە و لەگەر هێزی کێشکردن لێ هات ئەی ئاپسیاری دۆمە ئەو پرسیاری دۆم دەرێ لەم بارانەی خوارەوە پرسیارشکەشمان هەبوو ئەو هابوو ها ئەوەی ما ئۆتۆمبیلەکە و هێزی کێشکردنیەوە مانگوزێ ئەو جارە دووسیەکی کەی دایتەوە دیسان دەرێ سەرچاوەی
تقهيس تيا طبعا تبري سرتاوي تقهيس تبري سرتاوي تقتاودان همان شتالت تيجنتي لو تشكا هر تقهيس تقتاوداني بيدا كرديا كاتا همان سرتاونا اگر قوتي لبو بايسكلي اگر قوتي لبو بايسكل لسرقاتشي تاخد بالام بيت يعني فكر كوا طبعا لير او وكو اوتومبيلي نيا لير النفركه هيزا كان درستكا كواتا لو يعني تسي هيزا كان درستكا نفركه هيزا كان درستكا كواتا اغا باسكل هنا وفكر لنفركه بكوا نفركه تسبي وانده چي با باسكل كي هيا كواتا لسا كشينا كي دانشي كواتا هيزي كاردانوي كشينا كي يعني هيزي كرسي باسكل كا لسر باسكل سواركي او یک وروا هیزی لخشاندنی نیوان پایسکل سوارکه و کرسیکه که اتا دو ها کار پیوندی با کرسیکه یه هیزی کرسیکه لگل هیزی لخشاندن ها کار اکید که پیوندی با پیدانی پایسکلکه ویا او هیزی پیدانی پایسکلکه دی خاطه سر هر دو پیکانی پایسکل سوارکه که اتا سه هیزه دوانیان پیوندی با چه هیا پیوندی با کرسیکه هی چان هزی کرسیکه اوید کن هزی لخشانده و اوید کن هزی چه پیدانی پایسکلکه قاطع و هو کارک ببینو لو اوی بفکرت بهتوا لپاش شوی داره ماتورک ماتور لبرو اوی بخوی داروا او یعنی هزی لخشاندنه هزی لخشاندنه وان تایکان و رگاکه فرعی زیم داله خلیس که نگ اوانی لسر بفرید خلیس چین لبرو هزی لخشاندن کما نیا ادی کو وچی کو دتانن پیز بکنوا که پیز دکنوا تماشا کت دکن خویان اوانی که دو داره کام پیا داره تیا پیلا و دریجه کانیا لپیا که اتا خویان دخلی سکن تماشا کن وچی دگن پیتا تی تس دکن خویان او حالی دکن خویان دتمن نو لبو اگر ریکا ها صورا بی تو لبو تقی ریگه اکی کاتا کاتک خواهند ات سمن نوا تقهیز پیدا دکن تماشاک اگر او هراب وستیتن استایز کش کردن لبو خواره کردنوش لبو سری او دستی من بو کردنو بلام کاتک خوید ات سمن تو بزانه کردنو که لبو چند دروا لبو تقی ری که دروا کاتا کردنو که لوی که دلین هیزی ستونی لبشه تماوی ریگه کن بستی کردن او که قادر این هزی استونی لبش تماوی ریگای که او کرک برسته که 900 کیلوگرم ماشالله لنا خلو این که ایت شهریاری که با گوش خیرهی یک پوینت پاس دارد سرکه دا خلوی تو دانشتو اگه نیو تیری دایت تو ایا بری او هزه چنده که زولی بسور پیدا که دواتا تقه هزی دوی تقه هز اگه گوش خیرهی هبو داری بارسه زارن گوش خیره تو اندو زارن نیو تیره لو پسیاری تاین تقه تاودانیش ببینی و تقه تاودان اومیگا تو اندو زارن آرا و دو تانی ببیاسه اشی کاری که او تنها لو بزانی چکا پسیاری که لو خوی آسانه تشتانی بوریگا اشی کاری که